سڵاوتان لێبێ بەڕێزان هاتوومەتە ئەنجومەنی پارێزگای سلێمانی لێرە بەشێک لە چالاکوان و ئازادیخوازانی سنووری شاری سلێمانی هاتوون بۆ ڕەتی بڕیاری کامێرەی چاودێری بکەنەوە کە سیستەمی point to point ە من دەمەوێ لەگەڵ بەشێک لەو چالاکوانانە قسە بکەم بزانم هۆکاری ڕەتکردنەوەی چییە ئەم بڕیاری دانانی کامێرەی چاودێریە تا چەند زیان لە هاوڵاتیان و لە شۆفێرانەدا بۆچی ئەبێ هاوڵاتیان باجی گەورە لەم بڕیاری حکومت بدەن من دەمەوێت لەگەڵ ئەوان قسە بکەم ئێوەیش بینەری وەڵامەکانیان بن فەرموو. یان هەر ئەوە کراوە گیرفانی کۆمپانیایەکی پێ پڕ بکرێ و هیچی تر. بەڕاستی ئەو سەیارانەی کە کڕدراوە بۆ وەزارەتی ناوخۆ بۆ بۆڕی فەقیر نەکڕدراوە. دادگا لەم وڵاتە دادگا دادگای هەردوو حزبی دەسڵاتدارە دادگا لێ بوونی نییە. کەی ئەوان هاتن جادەوبانەکانیان ئەوەی کە لە سیستەمی هاتوچۆوە هەیە ستانداردی جیهانی بوو ئەو کاتە بێ کامێرای چاودێری دانێت. منێک نەتوانم بە تەلەفونێک ئەگەر سەرپێچم کردبوو سەرپێچەکەم بشارمەوە نەتوانم تەعەدام لە خەڵکێک کردبوو بە سوڵحێکی عەشایەری حەلی کەم و یاسا سەروەری هەمووان بێت. پێش ئەوەی کامێرە دابنرێ ئەبێت جادە و ڕێگاوبانەکانیان باش کردایە بیان کردایە بە دووساید. ئەمە حکومەت نییە ئەمە کۆمەڵێ بازرگانی مافیاگەرن هاتوون بازرگانی بەسەر خوێنی شەهیدان و کیمیایی و هەڵەبجە و کوێ و کوێوە ئەنفالەوە ئەکەن. دوانزە لە بەینی سلێمانی تا دوکان دوانزە کامێرە دانراوە لەوەش دوانزە دانراوە و حەتمەن لە یەکێکیان هەر دەی. و پاڵپشت بە بڕگەی سێ لە مادەی 19 کە پارێزگار مولزەم ئەکات بە جێبەجێکردنی ئەو بڕیارانەی کە ئەنجومەن ئەیدات، پێویستە پارێزگار بەرپرس بکرێت لە کارنەکردن بە پڕۆژەکە، ڕاگرتنی پڕۆژەکە و ڕاگرتنی کارەکانی پڕۆژەکە. سڵاوتان لێبێ بزانم وەکو چالاکوان چی ئەڵێن لەسەر دانانی ئەو کامێرە چاودێریانەی کە لە پارێزگای سلێمانی بڕیارە بکەوێتە ئیش و ئیتر ئەو کاتە لەسەر شۆفێران تاقی بکرێت. سوپاس بۆ دەرفەتە دیارە ئێمە هەموومانە و ڕاستیە زانین ئەم بڕیارە بڕیارێکی نایاساییە لەلایەن وەزیری ناوخۆ دەرچووە کە تەنفیزکردنی ئەمە یان ئیشکردن لەسەر ئەمە لە سنووری پارێزگای سلێمانی و پارێزگای هەڵەبجە و ئەم دوو ئیدارەی کە گەرمیانە و ڕاپەڕینە. باشە باس لەوە ئەکەن کە ئەمە بۆ پاراستنی گیانی شۆفێرانە ئێوە چی ئەڵێن لەسەر ئەمە؟ ئەخر من ویستم بێمە سەر ئەوە ئەمە مەبەستمەوە پەیوەندی بێرەوەیە هیچ بە هیچ شوێنێکی کەوە نییە مەوزوعی ئەمە لێرە داهاتە قوربانی هاوڵاتیە هەر هەمووی لەم سنوورەیە بەڵام مەوزوع من یان ئێمە کە سکاڵا بە کۆمەڵێک سکاڵای کردووە لەسەر ئەم قەزیەوە ڕێکخراوەکانی کۆمەڵگاتنە سەرخەت بەڵام مەوزوعی دادگایان بردووەتە هەولێر یعنی نازانی ئەمە لە کوێی پرنسیپەکانی حکومڕانی و یاسایە جێی بکەیتەوە ئەمە نایاساییە بەرامبەر هاوڵاتیانی پارێزگای سلێمانی ئەکرێت بەڵێ گیان ئەمە ئەگەر کات هەبێ من ئەچمتە حکومەت و بە تایبەت سەرۆکی حکومەت و جێگرەکەی ئیش لەسەر ئەوە ئەکەن هەڵوەشانەوەی کەرتی گشتی بەرەو کەرتی تایبەت، ئەمەیش لەسەر ڕێنمایەکانی سندوقی دراوی نێودەوڵەتییە. تەنها حکومەت سلکی عەسکەری لابێت، سەرجەم کەرتە خزمەتگوزارییەکان بدرێتە کەرتی تایبەت، باجەکەیشی کێ ئەدا؟ هاوڵاتیان باجەکەی ئەدەن، هەموو زەختەکە ئەخرێتە سەر هاوڵاتیان. ئەوە وەزعەکە بینی بۆیە ئەمە بە ڕاستی بڕیارێکی ناسایە ئەوەی دڵخۆشیە ئیستا ئەنجومەنی پارێزگا لە کۆبنەوەیە زۆربەی ئەندامان ڕەتی دەکەنەوە بەڵام ئەنجومەنی پارێزگا سەڵاحەتی ئەوەی نییە کە ئەمە هەڵوەشێنێتەوە ئەتوانی ئەوش بێتە پای چکە ئەنجومەنی پارێزگا وەکو نوێنەرەی خەڵک هەڵبژێراوە ئەتوانێت لە پاڵ ڕۆژنامەنووسانە ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی پارێزەرانە ئەوش بێت ئەمە بەس بە فشاری شەقام چونکە دادگا لەم وڵاتە دادگا دادگای هەردوو حزبی دەسڵاتدارە دادگا لێ بوونی نییە بۆیە ئەبێ ئەمە فشارەکان گەورەتر بکری شەقامی لێنکەی چونکە ئەمە وەکو بڕیارەکانی کە چۆن نایاسایی بوو باجە قورسەکەی لەسەر هاوڵاتیان بوو و ئەمەش جێبەجێ ئەکرێ تەنها بە فشاری شەقام ئەبێ ڕێگری لەمە بکەیت. ئێمە وەکو چالاکوانان و ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی ئەمڕۆ هاتین هەڵوێستی خۆمان لەسەر ئەو بڕیارەی کە ئێستا لە ئەنجومەنی پارێزگای سلێمانی کۆبوونەوەی لەسەر ئەکرێت لەسەر پێدانی کامێراکانی چاودێری بە کەرتی تایبەت. بەڕاستی ئەمە نەبوونی من وەکو خۆم ڕام وایە نەبوونی ئۆپۆزیسیۆنێکی کارا و شەقامێکی یعنی زیندووە کە ئەم هەموو بڕیارانە کە ئەدرێت لە پێناوی ئەوەی کەوا داهاتێک بۆ کۆمەڵێک خەڵکی بەرپرسی بزنسمان. یعنی دەستکەوتێکە بۆ ئەوان و هیچی تر هەمووی لە گیرفانی خەڵکی فەقیر و هەژار دەریێت و ئەم بڕیار پێ دوایە ئەمە لە گیرفانی خەڵکی فەقیر و هەژار تا چەند زیان لە هاوڵاتی لە شۆفێرەدا کەم کامێرانە بکەوێتە ئیش؟ بە تاکید ئەمە خۆی ئەو بڕیارێک کە دراوە جارێ هەر پێشەکی ئەم کۆمپانیایە هاتووە مجموعەیەک سیارەی زۆری کڕیوە بە پارەیەکی زۆری یعنی خەیاڵی هەر حکوومەتی کڕیوە بەڵێ بەڵێ ئەمە هەر خۆی یەکسەر وازح دیارەکەەوە ئەم کۆمپانیایە ئەبێتە خاوەنی قازانجێکی گەورە لەم پرۆژەیە و ئەمەش دیسان ئەو پرۆژەیە کە کراوە ئەو کۆمپانیای کە هەڵدەستێ بەم کارە هەر بەرپرسی گەورەی لە پشتە یعنی هەمووی هەر خۆیانن کەواتە باجەکەی هەر هاوڵاتی و هەر خەڵکی فەقیر و هەژار ئەیدات و ئەمەیش بەڕاستی ئێمە کە ئەمڕۆ هاتوین ئەگەر ئۆپۆزیسیۆنێکی کارا هەبوایە ئەم هەموو بڕیارانە ئەم هەموو زوڵمە بەسەر هاوڵاتیا تێپەڕی نەکرد بەڵام ئێمە ئێستا ئەبینین خەڵکی پارێزگای سلێمانی هەمیشە گلەیی ئەکەن بۆچی یانی زۆر جار دەبین باج و ڕسومات و ئەمانە بە بەردەوامی لەسەر خەڵکی ئەم پارێزگایە زیاد دەکا و لە هەمان کاتیشا حکوومەت بە بەردەوامی ئەو شتانیان لەسەر زیاد دەکا ینی هیچ لایەنێک نییە کە لە پشتی ئێمەوە بوەستێت ڕەتی ئێمە بکاتەوە. بەڵێ بێگومان لەبەرەوەی کە ئەوەی کە ئێستا دەسەڵاتە بڕیارەکان لەوێوە دەرەچێت لە هەولێریش و لە سلێمانیش دەسەڵات هەر یەک یەک دەسەڵاتە ئەوەی لە سلێمانی هەر ئەوەیشە کە لە هەولێرە بەڵام ئەوەی کە ئەبێ بڵێت نا ئەبێت دەنگی ئۆپۆزیسیۆنێکی کارا بێ و ڕێکخراوەکان و ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی و شەقام بۆیە باشە ئەمە هەڵوەشێتەوە ئەم بڕیارە؟ ئێمە بە تاکید کەی ئەوان هاتن جادەوبانەکانیان ئەوەی کە لە سیستەمی هاتوچۆ هەیە ستانداردی جیهانی بوو ئەو کاتە بێ کامێرای چاودێری دانێت تۆ کامێرای چاودێری دانەی یعنی تۆ لەو لاوە چیت کردووە بۆ بۆ شەکان وێرانن بەڵام دێن سیستەمی بۆ منە وڵاتانی پێشکەوتو لە کامێرا جێ من لە ناو ئەنجومەنەکە بووم یەک نمونەیان هێنایەوە جادەی نێوان سلێمانی کەلار سلێمانی ڕانیە تۆ وەرە ئەوانە چاکە لە پێشەوەی کە کامێرەکان دانی. کاک بەختیار جەنابتان چی ئەڵێن لەسەر دانانی ئەو کامێرە چاودێرانەی کە لە پارێزگای سلێمانی قەرارە بکەوێتە ئیش؟ بێگومان هەموو هاوڵاتیەک ئەبێت لە پشتیوانی کارێکی شارستانیانە بکا ئەگەر بە کۆی گشتی ئەوە لە پێناوی بەرژەوەندی خەڵک بێ و ئەم کارە بچێتە خانەی ئەوەی کە سەرکێشیەکانی هاتوچۆ کەم کاتەوە و ئەو سەرپێچانێک کە خەڵکی و شۆفێر و خەڵکی هەرزەکار و یان ئەبینین لەسەر شەقامی 6 مەتری شەوانە کەم شەو هەیە ڕووداوی هاتوچۆ ڕوونەدا بەوەی کە خەڵکانێک لەو سەر شەقامە مسابقاکەن و ئەمە لە هەولێر و لە پارێزگاکانی تریشا واردە و بوونی هەیە و باشکە هەموو ڕۆژەگەی بینین کە ڕۆژانە ڕووداوی هاتوچۆ ڕۆدا ئەوەی کە ئێمە قسەمان هەیە لەسەری ئەوەیە کە یەکەم لە دەرەوەی شار و لە ڕێگاوبانەکان ئەو ڕێگاوبانانەی هەن شایستەی ئەوە نین کە تۆ ئەسڵەن وەکو ڕێگا هاتوچۆ نایبێنی. ڕێگاکان وێرانن بەڵام سیستەمەکە سیستەمی وڵاتێکی پێشکەوتوویە. سیستەمێکی وڵاتێکی پێشکەوتووە تۆ بۆ نموونە لە مەتعەمەکانی کانی وەتمان هەتا چیتەوە دوورڕانی کارڕا بۆ هەیبە سوڵتان و ئەوە بڕۆ بزانە ئەو شەقامە ئەو ئەو چەند سەد مەترە و چەند کیلۆمەترە لەوانەیە دوو کیلۆمەتر سێ کیلۆمەتر بێ بزانە چەند چاڵ و چۆڵی تایە ڕۆژانە چەند ڕووداوی تیا ڕوات و ئەوا بێ ئەمە بە کۆی گشتی بۆ هەموو شەقامەکانی تری ڕێگای کەلار و شوێنەکانی تر عینە شتە. پێش ئەوەی کامێرەکان دانێ ڕێگاکان چاک بکرێن. ئەو کۆمپانیانە لە جیاتی جەنابتان 400 سیارەی لێسەن 400 ئۆتۆمبیل لێسەنن ملزەمی کەن بۆی ڕێگاوبانەکان بۆ هاوڵاتیان چاکە. حکومەت لە بەرامبەر ئەم کامێرایانە نزیکەی 400 سیاری وەرگرتووە لە کۆمپانیا. ئەوە خۆ بۆ خۆیان لە کۆنگرەی ڕۆژنامەوانیەکانە باسەکەن کە کۆمپانیاکە کڕیوێتی و ملزەمی کردووە و دواتر ئەم داهاتە بە شێوازێک تەوزیف کرێت کە بخرێتە خزمەتی هاوڵاتیانەوە بچێتە ئەو پارە و پولێک کە لە زەریبەکەی وەرەگیرێ بچێتە گیرفانی حکومەتەوە و بتوانن ئەو پینە و پەڕۆی کە موچەی مانگانە کەم و کوڕی هەیە یعنی ئەمانە هەموو چارەسەر بکرێ بە شکڵێک و شێوازێک ئەم شتە ڕێک بخرێت کە لە بەرژەوەندی خەڵک و هاوڵاتیان و کۆی گشتیا بێت و سەلامەتی هاوڵاتیان و نیشتجا ئەو گرێبەستەم خوێندۆتەوە یەکێ لە خاڵەکان باس لەوە کات کە 70% داهاتی ئەم کامێرایانە بۆ کۆمپانیاکەیە، 30% ئەگەڕێتەوە بۆ حکومەت، ئەمە زەرەر گەیاندن نییە بە داهاتی ئەم پارێزگایە کە پارێزگای سلێمانی؟ خۆی پێچێ ئەمان بە شتێک وایان داڕشتبێ کە بە هەر چۆنێک بێ هەر قازانجی لێ بکەن، بەڵام بە هیچ پێوەرێک و هیچ مەنتقێک یەکەم مەفروز نییە ئەم ئەم جۆرە کارانە بدرێتە کۆمپانیا و بدرێتە کەرتی ئەهلی. ئێمە دژی هەر بە کەرتی ئەهلی کردنێکی سیستمی خوێندنین، سیستمی تەندروستین، سیستمی ئەوەی ئێستا لە هاتوچوار ڕۆدا هەموو بدرێ بە کەرتی ئەهلی لەبەرەوەی کەرتی ئەهلی زیاتر بە دوای بەرژەوەندی کۆمەڵی خەڵک و دەوڵەمەندکردنی کۆمەڵی خەڵکەوەیە ئەوە مەفروزە هەر با بڵێن بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی بۆ خۆی داهاتی هەیە حکومەتی هەرێم داهاتی هەیە خۆیان بۆ کامێرە و سیستەمانە دانانێن و چۆن ئێستا مانگانە خەڵک سەرپێچیەکە لە لە بەڕێوەبەرایەتی با بڵێن هاتوچۆی سلێمانی کە تۆ چوویە گەر غەرامەیەکە لەسەر و پارەکە لێسەرن هەر عینەن شتەکە و کاتەشە گەر خۆ حکومەتی هەرێمیشم هەسێ بەم کارە دواتر ڕێگاوبانەکان بۆ خەڵک چاکەن و سیستمی سەلامەتی و بیمەی کۆمەڵاتی بیمەی بیمەی با بڵێین ئەوانەی کە لە حادیسە و ڕووداوی هاتوچۆ ئەو بەنزینەی کە شەفێر هەموو شتانە هەموو شتەکانی ئەم وڵاتە کارەساتە تۆ ئێمە ئازانین ڕۆژانە هەندێک شۆفێر هەیە هەندێک ئۆتۆمبیل هەیە لە جیاتیەوەی کە گازەکەی فڕێواتە دەرەوە دووکەڵێکی ڕەشی پیس فڕێاتە دەرەوە ژینگە پیسەکە بۆ ئەمە پۆلیسی هاتوچۆ بۆ ئاگاداری ئەمە نیە بۆ ئاگاداری ئەوە نیە کە شانە لە شەقامەکان بڵێن چۆن مسابقا دەکرێت و چۆن سەرپێچێکرێت و ئەوواکرێ بۆ ئێمە هەموو لەگەڵ ئەوەین کە یاسا سەروەر بێ دواتر لە وڵاتە تۆ گەر یاسا سەروەرە یا ئێستا گەر ئۆتۆمبیلە بێ ڕقەمەکان بێن لێەوە کە کە مڵکی سیاسیەکان و بەرپرسە حیزبیەکان و هێزە تایبەتەکانی خۆیانن ئەگەر سەرپێچیش بکەن کەس چێ هەیە لێیان پێسەرەوە منێکی هاوڵاتی ئەمەیە لەگەڵ بەرپرسێکا لەگەڵ هاوڵاتێکی کوڕی بەرپرسێک و مەسولێک و وەزیرێکە هاوتا بم یعنی ئەمە کێشەی هاوڵاتیان بە کۆی گشتیە لە من منێک ناتوانم بە تەلەفۆنێک گەر سەرپێچم کرد و سەرپێچەکەم بشارمەوە ناتوانم تەعەدام لە خەڵکێک کردبوو بە سوڵحێکی عەشایەری حەلی کەم و یاسا سەروەری هەمووان بێ. سڵاوتان لێ بێت جەنابتان لەسەر دانانی ئەو کامێرایانەی چاودێری چی ئەڵێن؟ سڵاو لە ئێوەش بەخێر بێن. وەڵایی من دانانی ئەم کامێرانە شتێکی زۆر خراپە پێم یعنی لە زەرەری هاوڵاتیان ئەوەستێتەوە هەرچ کارێک ئەم حکومەتە بیکە هەر زەرەری هاوڵاتیانی هەر شتێک بکە یعنی بەس پێت وایە ئەمە زیانی هاوڵاتیانی تیایە؟ زیانی هاوڵاتیانە لەبەرئەوەی ڕێگاوبانمان وەکو ڕێگاوبانی ئەوروپا نییە ئەمە تۆ کامێرەی ئەڵمانیای بۆ ئێمە هێنا بڕۆ سەیری جادەکانی ئەڵمانیاکە بڕۆ یەک کەس بێنە لە ئەڵمانیا یا لە وڵاتەکانی ترا لێرە بزانە سایەقی بۆ کرێت لەم جادەوبانەی ئێمەیە کە هەموو جادەکانمان بێکەڵکن و تەسکن و یعنی جادەکان هی ئەوە نییە ئینسان کامێرە دامرێ ئەبوایە بیر لەوە بکرێت و جادەکان چاک ڕێگاوبان چاکرێ بەڵێ پێش ئەوەی کامێرە دابنرێ ئەبێت جادە و ڕێگاوبانەکانیان باش کردا بیان کردایە بە دوو side ئەو شوێنانەی کە یەک side ن چاڵەکانیان پڕ کردایەتەوە یعنی لە شوێنێک تازە جادە دروست کراوە سێ چوار چاڵی گەورەی تیا کە تازە دروست کراوە یعنی ئەمە هاوڵاتی چۆن ئەتوانێ پابەندی ئەو یاسایە بێ کە کامێرەکان دایناوە یان تۆ لە ئەڵێ ئەمە بۆ نمونە لە تیژی شەست زیاتر مەڕۆ و ئەو کەسە لە هەشتا ڕۆی با بیستەکەی بۆ بکەن بە یەعنی بە ئیقاب نەک تۆ هەر هەشتاکەی هەموو لێ هەشتا هەزاری لێ بسێنی لە بەرەوەی هەشت لەسەر هەشتا ڕۆشتووە زیایەکەی بۆ سەرف بکەن یەعنی زیایەکە بکەن بەوە بە سزا نەک تۆ هەشتای لێ بکەی بە سزا یەعنی من کەسی وام پێشکە سارەکەی فرۆشتووە جدی یەعنی ئەوەنە سزای وەرگرتووە سارەکەی فرۆشتووە نەتوانوە بیا پێت وایە ئەمە جۆرە لە سزادانی هاوڵاتیانی شاری سلێمانییە؟ وەڵایی بێ گومان نازانم یانی ئەم دەڤەرەی سلێمانی چۆن سزا بەن ئەوە بە دانانی کامێرە بۆ کەرتی تایبەت خەستخانەکان دراون بە کەرتی تایبەت جا چی نەدراوە بە کەرتی تایبەت هاکە قوتابخانەکانیش دران بە کەرتی تایبەت. زیانی زیانی ئەم با بڵێین پڕۆژانە چییە کە بە کەرتی تایبەت دەدرێ حکومەت خۆت خۆی نایە جێبەجێکاری ئەم بابەتانە بێ دادە کەرتی تایبەت لە چییە هاوڵاتی زیانەکە کاتی ئەم پڕۆژانە بە کەرتی تایبەت و بە کۆمپانیا بدرێت. هاوڵاتی زیان زۆرەکە چونکە تۆ ئەو کەرتی تایبەتە کە ئەدرێ بە ئەوان ئەو زیایی کۆمپانیا و ئەم پارەی کە سەرفی کردو لە هاوڵاتی وەرەژیرێتەوە هەمووی ئەبێتە سەر شانی هاوڵاتی وەزیان لە حکومەتی ژەکەوێت چونکە تۆ تا لە سەتا هەشتی بۆ حکومەتە سەتا بیستی بۆ ئەو کۆمپانیایە یعنی بۆچی خۆی نایە ئەم ئیشە بکە یەعنی بۆچی ئەبێ هەموو شتێک بدرێ بە کەرتی تایبەت و ئەرکی سەرشانی هاوڵاتی زیا بکا و لەو لاشەوە حکومەت بڵێ پارەم نیە و قەرزارم لەبەرئەوەی هەموو پارە ئەدا بە مەسئول و بە ئەم کۆمپانیانە تەبعەن کۆمپانیاکان چێن هەموو کەسی دەسەڵاتدار و مەسئولەکان دایان ناوە لەبەرئەوەی یەعنی ئەوان پێ بگەن و خەڵکی هەژاریش تیا بچێ هەر ئەمەیە ئەدرێ بە کەرتی تایبەت. دانانی کامێرا لە شەقامەکان بۆ پارە پەیاکردنە بۆ دەسەڵاتێکی مافیاگەری، پارە پەیاکردن و ڕووتانەوەی گیرفانی خەڵک. دانانی ئەم کامیرانە ئەوە سەلمێنێ کە حکوومەتی هەرێمی کوردستان ئەمان کە بە خۆیان ئەڵێن حکوومەتی هەرێمی کوردستان سەرۆکی حکوومەتی هەیە جێگری هەیە وەزیری هەیە چی هەیە ئەم حکوومەتە گەورەیە بە دەمی خۆیان شاگردی ئەم کۆمپانیایەیە. حکومەت شاگردی کۆمپانیایە. بەڵێ حکومەت شاگردی ئەم کۆمپانیایە چونکە بڕیارەکان کاربەدەستان و با بڵێن کەسایەتیەکانی کۆمپانیاکە بڕیاریان داوە هەموو خاڵەکان بۆ بەرژەوەندی خۆیانە و دژی گیرفانی خەڵکە دژی ژیانە دژی دژی بنەما یاسایەکانە کە حکوومەتی هەرێم دایناوە ئەم حکوومەتی هەرێمەی بەڕاستی یعنی هەر لە سەرەتاوە کۆمەڵگەی ڕۆشنبیری زانیان کە ئەمە حکوومەت نییە ئەمە کۆمەڵێ بازرگانی مافیاگەرن هاتوون بازرگانی بەسەر خوێنی شەهیدان و کیمیایی و هەڵەبجە و کوێ کوێ ئەنفالەوە ئەکەن ئەمانە کەسایەتێکن نە نیشتیمانیان خۆشەوێ نە وڵاتیان خۆشەوێ نە شەرەفمەندێتیان خۆشەوێ چونکە خۆیان کەسایەتیەکی بە بێ نیشتیمانن بێ مۆڕاڵن. گوێمان لێ بێ لە کەناڵەکانەوە باسی مەسەلەی کوردایەتی و خۆشەویستی خاک و نیشتیمان و هاوڵاتیان ئەکەن لەسەر ئەمە چیە؟ کوردایەتی ئەو قسەیە وەکو بەبەغا ئەیڵێنەوە ئەگینا خۆیان باوەڕیان بە کوردایەتی نییە هەر خۆیان کورد نین کورد نین من لەسەر ئەو قسەیە بەرپرسم بۆ دادگاش کورد نین خەڵکی کوردستان نین. ئەگەر هەر کەسێ لجوئی هەر وڵاتێکی هەبێ خەڵکی وڵاتێ کامەیان خۆی بە کورد دەزانێ و بە پیاوە زانێ بێ لەگەڵ منا بڵێ نەزمەدین من کوردم بەس بە شەرتێ پاسپۆرت و لجوئی وڵاتەکانی ئەوروپا یا ئەمریکا یا ئیسرائیل یا هەچ شوێنێکی تریان نەبێ کە ئیقامی ئەوێ نەبوو پاسپۆرتی ئەوی نەبوو نەچوو بۆ ئەو وڵاتانە مناڵی نەنارد بۆ ئەوێ کوڕی نەنارد بۆ ئەوێ برای نەنارد بۆ ئەوێ بخوێنێ ئەوە کوردە بەڵام زۆربەی وڵاتانیان لە گیرفانایە ئەوەی کە جنسی هەر وڵاتێکی لە گیرفانە بوو خەڵکی ئەوێ کورد نییە دەم کەناڵی ئێوە پێ ڕاگەیەنم هەر کەسێکە ئەوەی بە ناوی کوردەوە قسە ئەکا کە لە جوئی وڵاتێکی ترێ ئەوە کورد نییە بینەرانی خۆشەویست ئەوە کورد نییە سەری دای لەبەر بە ناوی منەوە ناتوانێت قسە بکە کوردە و کوردەیە کە لە کوردستانە بمێنێتەوە نەک جنسی ئەمریکا هەبێ و بە ناوی کوردەوە قسە بکا و بێ لێرە دزی بکا. باشە مامۆستا جەنابتان وەکو چالاکوان بەشدار بوون لە کۆبوونەوەی ئەنجومەن لەوێ نوێنەری حکومەت هاتبوو ڕوونکردنەوە بدا گوێتان لە نوێنەری حکومەت گرت چی وت لەسەر بابەتە؟ نوێنەری حکومەت بەس قسەیە کردار نییە ئێستا بەڕێزێ دانیشتبوو یعنی بە شێوەیەک وا حەلاوەی تێکردبوو کە منی هاوڵاتی کە شۆفێرێکم بڵێم تخوا چوار کامیرەی ترش دانێن وا حەلاوەی تێکردبوو یعنی ئەمە سیاسەتێکیان هەیە سیاسەتی خۆشیرینکردن و خەڵک گەوجاندن بەڵام ئومێدەوارم هاوڵاتیانی خۆشەویست بینەرانی خۆشەویست بە هیچ شێوەیەک ئەمە قوبوڵ نەکەن ئەوە بەڕێزانی ئەنجومەنی پارێزگا بڕیارە دەن گوایە ئەمە ڕەفز کرێ یان نا بەڵام داواکەم لە هەموو هاوڵاتیانی کوردستان ئەگەر لەسەر شەقامەکانە من وەکو شخصی خۆم بەرپرسیش نەبم لێ قو ئەمە قوبول بکەن بەڕاستی پێویستە ڕۆژانە تێتان هەڵبدرێ هاوڵاتیانی هەرێمی کوردستان ئەگەر ئەم کامیرەی چاودێری قوبول بکەن ئەم جارش ئەڵێمەوە پێویستە ڕۆژانە مەفروزیشە شەقتان تێ هەڵبدرێ بە گەورە و بچووکەوە بە کچ و کوڕەوە بە ژن و پیاوەوە. سزادراوەکە لە سلێمانی بێت بۆچی ئەبێ لە دادگای هەولێر ئەم کێشەیە یەکلا بکرێتەوە؟ زۆرێک لە بڕگەکان و بەتایبەتیش بڕگەی دەی مادەی شەش کە ئێمە بۆمان هەیە ئەم پڕۆژەیە و ئەم گرێبەستە بۆمان نییە هەڵیوەشێنین چونکە بەپێی قانوون من لە بەیانیەوە دانیشتوم لە مناقەشە و لە گرێبەستەکەی تێبینیم کرد هیچ ئامانجێکیان پاراستن ژیانی مرۆڤ و کوردستان و خەڵکی کوردستانە تەنها کۆکردنەوەی پارەیە بۆ کۆمپانیا ئەم کۆمپانیایش بە دڵنیاییەوە کۆمپانیایەکی حیزبیە و هی خۆیانە. وەکو مین دانراوە ئەم کامێرانە مینن مین ڕێژ کراون هەی سلێمانی مین ڕێژ کراوە. ئەوەی لە مەساڵحی کۆمپانیاکە شکراوە لە مەساڵحی حکومەتیش نییە ئەم ئەم بڕیار و ئەم شتە. ئەبوایە بهاتایەتە لای ئێمە گەڵاڵەمان بکردایە بمانخسایەتە ناو کۆبوونەوەی ئەنجومەنەوە ئینجا دەنگی لەسەر بدرایە ئایا چەوتە جواری جێبەجێکردنە یان نە بەڵام چوار ساڵە ئێمە سەرۆکی لیژنەی پلان و پرۆژەکانم بەندە هەتا ئێستا شتی وا نەهاتۆتە ناو ئەنجومەنی پارێزگای سلێمانی. پارێزگاری سلێمانی و لایەنە پەیوەندیدارەکانی ئەم سنوورەمان ڕاسپارد بۆ ئەوەی ئەو پرۆژە ڕابگیرێت. 403 ئۆتۆمبێلێک کە لەسەر بۆ ئەم کۆمپانیایە کڕاوە لەسەر لە بەرامبەر ئەم لەسەدا حەفتایەی کە بۆی دانراوە ئەمەیان بۆ ئەم ئیمتیازاتەیان داوەتێ ئەویش 403 سەیارە بکڕێ بەڵام بەهۆی ڕۆژانە مەرگی ئازیزانی گەرمیانیەکان بنبڕ کرایە. من داوا لە بەڕێز سەرۆکایەتی ئەنجومەن ئەکەم و ئەندامانی بەڕێز ئەکەم با هەر بە دەنگدانێک نەبێ و ڕەتی بکەینەوە. مامۆستا سڵاوتان لێ بێ بزانم جەنابتان لەسەر دانانی ئەم کامێرە چاودێریانە چیە؟ بەڕاستی ئێمە وەکو چالاکوان و ڕۆژنامەنووس ئێمە ڕەتیەکەینەوە ئەم گرێبەستە جێبەجێ بکرێ ئەو ئەمڕۆش ئەنجومەنی پارێزگا تقریبا ڕەتیان کردەوە بە کۆی دەنگ چکم ئەم. گرێبەستی کە کراوە لە نێوان کۆمپانیایەک و لە نێوان وەزارەتی ناوخۆیە سەرلەبەری زەرەرە بۆ هاوڵاتیان چکم ئەمە ڕووتانەوەی گیرفانی هاوڵاتیانە بۆیە ئێمە وەکو هاوڵاتیش وەکو خەڵکێکی ئەم شار و ئەم وڵاتە بە کولی ئەم گرێبەستە ڕەتەکەینەوە چونکم تەنها لە بەرژەوەندی کۆمپانیایە و لە زەرەری خەڵکە تەنها لە زەرەری. پێت وایە ئەمە سزادانی هاوڵاتیانی شاری سلێمانیە بە دانانی ئەم کامێرانە؟ بەڵێ قوربان چونکم بەزانی چی تۆ ڕێگاکانت یانی هین ڕێگاکانی هاتوچۆت یانی تەندروست نییە کۆمەڵە ڕێگای وێران و کاولت هەیە دیسانەوە هاتووی لەسەر قوتی هاوڵاتیان لە کاتێکا نە موچە لە شوێنی خۆیان ئەدرێ لە کاتێکا نە خزمەتگوزاری وەکو پێویست هەیە لە کاتێکا کە پاشەکەوتی موچە چەندین ساڵە بەسەر ئەو خەڵکا سەپێنراوە نە هەلیکار وەکو پێویست هەیە تۆ هاتووی جارێکی تر بەم شێوازە بە شێوازێکی زۆر بەڕاستی ویژدانانە ینی نەئەخلاقیانە هاتووی ئەڵێ لە کامێرێکەوە بۆ کامێرێک لە 5 کیلومتر بۆ 5 کیلومتر ینی هەمووی لەسەر حسابەکرێ ینی تۆ ئەبێ وەکو چۆنەڵی کۆمەڵی ئۆتۆمبیل هەیە کە هینەکە و چۆنەڵی خێرایەکەی دیارەکە ئەوێ هەموو هاوڵاتیان بچن ئەو ئەو ئۆتۆمبیلە بکڕن بۆ ئەوی کە لەو خێرای لە نەدە لە کاتێکە جاری وایە تۆ ناچاریت یعنی ناچاری تۆ وەکو ئاماژیان پێدا ڕێگاکانت ئەوەنە جوان کەسێک نەخۆشیکی هەیە لە ڕانیەوە هێنی لە چەمچەماڵەوە لە هەڵەبجەوە لە کەلارەوە ناچار ئەبێ بۆ بۆ سلێمانی لە گەرمیانەوە ئێ تۆ ناچارە بێ لەم کامێرانە بە خۆشی بوو بە دڵنیایی کامێرەکان نەگرێ و سەر پێچێ لە سە تا سەد ئینجا تۆ جاری وایە کە تۆ ئەچی بۆ لێرە بچی بۆ هەولێر ینی دوان بەس لە بینی سلێمانی تا دوکان دوازە کامێرە دانراوە لەوەش دوازە دانراوە تۆ حتمما لە یەکێکیان هەردەی یا بە تایبەتی ئەوەی کاسبکارە ینی بە تایبەتی ئەوەی کاسبکارە ئەوەی کە بە تایبەتی تەکسەکانەوەی ئەوانەی خەتەکان ینی هەر فریا ناکەی هەر فریا ینی ئەوەنەی پێ پیا نابێ ڕۆژانە کە بتوانێ پارەی کامێرەکانی بهین کامێرەکانی پێ دەربێنێتەوە لەبەرەوە ئەم بگرێبەستی کە کراوە تەنها لە بەرژەوەندی کۆمپانیای لە پێناوی کۆمیانی بەڕاستی لە بەرژەوەندی کۆمەڵێ خەڵکە کە بەزەیان بە وڵاتان نایەتەوە بەزەیان بە بە خەڵکی وڵاتان نایەتەوە لەبەرەوە ئێمە ڕەتی ئەکەینەوە بە هەموو شێوەیەک. کاک هێمن جەنابتان وەکو چاالکوانێک چی ئەڵێن لەسەر دانانی ئەو کامێرە چاودێڕیانە؟ من پێم وایە هەموو شت بڕاوەتەوە ئەوەی کە ئێستا لێرە دەگوزەرێ لە ئەنجومەنی پارێزگا تەنها پرسە خەسوانەیەکە وەزارەتی ناوەخۆ و حکومەتی هەولێر هەموو شتێکی بڕیوەتەوە دیارە بەداخەوە ئەوان خۆیان داناوە تا پ ساڵی تر حکومڕانی ئەم وڵاتە بکەن بەم شێوازە کە سی ساڵە لی دەخۆن دەیانەوێت پ ساڵی تریش لی بخورن بۆیە عقدێکی تۆ پ ساڵ بۆیە عقدێکی پ ساڵیان کردووە لە کاتێکدا ئەوان ئەوەندەیان نەماوە ئەوان دەبێت بڕۆن ئەوان ئەوپەڕی شەش مانگ ساڵێکی تریان ماوە چونکە سی ساڵە فەشەلیان هێناوە تۆ فەشەلت هێناوە لە هەموو شتێک چۆن دی عقدێکی پازە ساڵی دەکەی دیارە خۆیان داناوە بۆ پازە ساڵی تر حکمڕانی بکەن بەڵام دڵنیام خەڵکی کوردستان ڕێگەیان پێنادا دوو ساڵی تریش حکمڕانی کوردستان بکەن و دەبێت بڕۆن و کۆتاییان پێهاتووە چونکە ئەوان فەشەل پێ دوای ئەم کامێرایانە زەرەری هاوڵاتیان و با بڵێن سزادانی شۆفێرانە بە تایبەت زانین چۆنە ئەگەر ئەوان خەمی هاوڵاتیان بووە خەمی هاوڵاتیان بووە خەمی گیانی هاوڵاتیان با بۆ ئەوەی کە هاوڵاتی خێرا لە نەخوڕێ ئەوان داهاتن جادەی نێوان دەربەندی خان و کەلاریان چا دەکرد داهاتن ڕێگای هەولێر کۆیان چا دەکرد تۆ لە وڵاتێکدا شەقامەکانت هەمووی وێرانە دێت کامێرا دادەنێت ئێمە بە گوێری ئەم دانیشتنەی کە من لە بەیانیەوە دانیشتوم لە مناقەشە و لە گرێ بەستەکەی تێبینیم کرد هیچ ئامانجێکیان پاراستنی ژیانی مرۆڤ و کوردستان و خەڵکی کوردستان نیە تەنها کۆکردنەوەی پارەیە بۆ کۆمپانیا ئەم کۆمپانیایش بە دڵنیاییەوە کۆمپانیایەکی حیزبیە و هی خۆیانە. کاک من لە ناو گرێبەستەکە هاتووە کە ئەم کۆمپانیا نزیکەی 400 ئۆتۆمبیلی بۆ حکوومەت کڕیوە و زایدەن لە سەتا هەفتای ئەم ئەم داهاتە بۆ کۆمپانیایە سەتاسی بۆ حکوومەتە ئەمانە تا چەند لە گیرفانی هاوڵاتییە یانی ئامانجەکە ئەوەیە کە لە گیرفانی هاوڵاتی دەربێنرێت و بگرێت بە خزمەت بۆ بۆ هەم بۆ حکومەت هەم بۆ کۆمپانیا. وەڵی کەسێک ویژدانی هەبێ ئەخلاقی هەبێ لە سیستەمی حوکمڕانی شارەزا بێت ویژدانی هەبێت تۆزێک زجی بە هەولێریانە گوتنی زجی بە خەڵکی خۆی بسوتێت دڵی بە خەڵکی خۆی بسوتێت گرێبەستی وا ناکات مناڵیش گرێبەستی وا ناکات 403 ئۆتۆمبیلت بۆ چیە لە کاتێکدا تۆ بەنزینت نییە فەرمووە ئیسعافە ئەمبوڵانسە لەم سلێمانیە بەنزینی نییە تۆ 403 ئۆتۆمبیلت بۆ چییە لە کاتێکدا دەوایرەکان پڕە لە ئۆتۆمۆبیل دوای ئەمە ئۆتۆمبیلانە بۆ چێە ئایا بۆ فەرمانبەرە بۆ خەڵکێ بۆ هاوڵاتیە نەخێر هەموو ئۆتۆمبیلی گران باوە مۆدێری بەرزە بۆ مدیر عام و بۆ بەرپرسان و بۆ وەزیر و گزیر و بەرپرسانی حزبیە. ئێمە وەکو چالاکوانێک ئیمڕۆ بەشداری ئەنجومەنی پارێزگامان کرد بەڕاستی کە دانیشتنێکیان کرد و تایبەت بەو نە بەڕاستی وەکو چالاکوانان ڕای خۆمان هەیە کە ئەویش ئەوەیە کە بەڕاستی وەکو کۆی هاوڵاتیان ڕەتی ئەم سیستمەکەینەوە لەم کاتەیە چکە ڕێکەم شت ڕێکاوبانی کوردستان ڕێگا بەوە نادا دوم شت سیستمەکەش بە هەردەدانێکی زۆری سامانی هەرێمی تایە کە شۆفێران و هاوڵاتیان سەم پارێکی زۆرە دەنە پای ئەم غەرامەیە لە پار ئەوەشدا حکومەت نەیتوانیوە چ کارئاسانی بکات بۆ هاوڵاتی کە جادەوبان چاکات ڕێگاوبانەکان چاکە دوای ئەوە کۆمپانیای جێبەجێکار ئیسفادەیەکی زۆر سوودمەند دەبێت لەم گرێبەستەیە. بەپێی گرێبەستەکە زۆرینەی قازانجەکە بۆ کۆمپانیایە. زۆرینەی قازانجەکە بۆ کۆمپانیاکە تا مایەکەی دەرێنێتەوە و مایەکەشی کەی دەرێنێتەوە نازانین کەی دەرێنێتەوە و دوای ئەوەش ئەو سارانەی کە کڕاون بۆ وەزارەتی ناوخۆ وەکو باسە کرێ ئێستا کە بەشێکی زۆری بڵێن هەمووی بۆ پارێزگای سلێمانی نییە بۆ پارێزگاکانی تریشە لەبەر حسابی پارێزگای سلێمانی ئۆتۆمبێل دراوە بە شوێنەکانی دیکە. بەڵێ بەڵێ دوای ئەوەش لەسەر مەسەلەی ئەو سارانەی کە دەرەوەی تابلۆی دەرەوەی هەرێمی کوردستانیان یاخود دەرەوەی سلێمانیان هەیە ئەویش دیسان کێشەیەکی تر هەیە ئایا ئەو پارەیە لە سلێمانی ئەسێنرێت و سلێمانی پارەکەیدا یاخود خۆیان ڕاستەوخۆ لە خاڵی پشکنینەکانە داری مرو پارەکانیان لێ ئەسێنێ ئەمانە هەمووی کێشەن بەڕاستی و ڕێگاوبانی کوردستانی ڕێگا نادات بۆ وینە چونکە ئێمە زۆر جار ڕێگامان هەیە ناویان ناوە ڕێگای مردن یانی ڕێگاکان یەکساییدن شۆفێر خۆی ناتوانێت تیا بڕوا دوای مامۆستا بەپێی ئەو خاڵی گرێبەستەکە سەتا حەفتای داهاتەکە بۆ کۆمپانیایە تا پارەکەی خۆی دەرێنێتەوە لە دوای ئەوە سەتا بیستی بۆ کۆمپانیایە و ئەوکەی بۆ حکوومەتە یعنی ئەم سەتا بیستە بە بەردەوامی ئەم کۆمپانیای لە قازانجا بێت ئەمە لەسەر حسابی گیرفانی هاوڵاتیان و گیرفانی شۆفێرەکان. بەڵێ بێگومان لە جیاتی ئەوە توان ڕێگاکاری ڕێکاری تر زۆر زۆر هەیە کە شەرمی هەر پەنا بدرێتە بەر پارە دوای ئێمە وەکو چالاکوانانیش بەڕاستی داوامان هەیە کە ئەم بڕێژە پارەیە چۆنە دیاری کراوە بە چ جۆرە یاسایەک دیاری کراوە ئینسانێک کە لە 60 تا 70 ڕۆشتووە دە زیاد ڕۆیشتووە مەفروز نییە 70 هەزار غەرامە بدات دە زیاد ڕۆیشتووە توانێت دەکەی بۆ زەربی دووکەن 20 هەزار غەرامە بدا وەکو ئێستا کاک ئازاد باسی کرد ئەتوانین لە جیاتی غەرامە بە عەکسەوە پونتێک لە ئیجازەکەی بشکێنرێت بۆ ئەوی کە ئیجازەکەی دوای دوانزە خاڵ دوای دوانزە پونت ئیجازەکەی لێ بسێنرێتەوە بەم شێوەیە خەڵک ڕابێنە نەک بەوەی کە مەعنای ئەوەی کە لە وڵاتانی تر ئەم شێوازە جێبەجێ بێگومان لە وڵاتانی تر خۆم لە دەرەوەی وڵات ژیاوم بەم شێوەیە ئینسان جاری وایە لە شوێنێکی زۆر زۆر هێواشایە لە سیە 50 ڕۆیشتووە غەرامەکەی زۆر زۆر گەورەیە بەڵام لە 60 بۆ 70 غەرامەکە پێویست ناکە 70 هەزار غەرامە بکرێت ئەمە پێویستەکە بە یاسا ڕێک بخرێتەوە بەڕاستی هیچ یاسایەک و لە دەرەوەی هەرێمیش ئەم یاسایانە ڕەچاو ناکرێت. جگە لەوە ئەو کۆبینی ئێستامە لە پارێزگای سلێمانی ئەم کامێرایانە جێگیر کراون و بڕیارە لە داهاتووە بخرێتەیش ئەمە تا چەند سزادانی خەڵکی سلێمانیە و بە بەردەوامی بینین باج ڕسومات و جیاکاری ئەکرێت لە نێوان پارێزگایە بە تایبەتی پارێزگای سلێمانی تا چەند زەرەرمەندە لەمە. بەڵێ جارێکی تر سلێمانی بێتەوە قوربانی بەڕاستی بەرانی بەداخەوە شارێکی وەکو سلێمانی و هەڵەبجە و گەرمیان و دەڤەری ڕاپەڕین بەڕاستی 225 کامێرە هەر زۆر زۆرە یان ئێستا وەکو ڕوونکردنەوەی دا وتەبێژی حکومەت ئەڵێ گەر کابراکە بە درێژایی مەسافەکە چەند جار سەریعی کردبێ هەموو کامێرەکانی گرێ یان یەک جار غەرامە نیە یانی کابرا لێرە چوبێتە ڕانیە لانێ شەش کامێرە گرتبێت کو لێرە بۆ غەرامەی بۆیە لێرە بۆ دوکان 24 کامێرە لەم بەرو لەو بەرداندراوە یانی گەر لەم سەر ڕۆیشت و لەو سەر هاتۆ بەسەری هەردوو 24 کامێرەکە گرتی هەردوو 24 کامێرەکە غەرامەیەکە ئێگە کابرای خەڵکی ئەم شارە نەبێ ئێمە دوای بیرمان نەچێت یانی ئەمە جاری وایە لە کاتی بۆنەکانە بۆ نمونە لە نەورۆز و لە سەیرانەکانە ئیزدحامێکی زۆر گەورە دروست دەکات لە جادەکە چونکە سارە ناتوانێت بڕوا ئەم سارانە هەمووی بە هێواشی ڕۆن ئیزدحامێکی وا دروست دەبێت قفڵە بە جادەکان ڕێگەوبانەکانیش وەکو پێویست نین بێگومان بێگومان یانی سەرمە داوامان کرد بەڕاستی ڕێگەوبانە بێت و خەتی بۆ دروست کرێ شۆسەی هەبێ محاولە کرد بەڕاستی ڕێگای دوکان ئاژەڵەکانیان لەسەر جادەکە تێگەشتی کابرا ناچارە بێت تۆ لێرە ئاژەڵەکە ڕێگرت و دوای ئەوەی کە ئاژەڵەکان دێنە سەر جادەکە لانە کابرا پێڵ گرێ یاخود کابرایەکی تری ئاگای لێ نییە یەکێک هێواش ڕێکی تر لە دوا و سەری عڕوە خۆی پیاکێشی بەڕاستی ئەمانە حادسە زیاترەکەن چونکە ڕێژەکە زۆرە کاتێک ئەتوانین مە بڵین بۆ سەلامەتی هاوڵاتیانە کە بالفعل ڕێشوێنێکی یاسایی تا بکات بەڵام ئەمە بە تایبەتی وەکو مین دانراوە ئەم کامێرانە مینن مین ڕێژ کراون یانی سلێمانی مین ڕێژ کراوە. وەکو هاوڵاتی ئەمڕۆ بەشداری ئەو کۆبوونەوەی ئەنجوومەنی پارێزگای سلێمانیم کرد، دوو شت تێگەیشتم، یەکەم پرس بە ئەنجوومەنی پارێزگای سلێمانی نەکراوە کە ئەو بڕیارە و ئەو کۆمپانیا نەخێر پرسی پێ نەکراوە کە ئەو کۆمپانیایە ئەو پرۆژەی وەرگرتووە و دووەمیش ئەنجوومەنی پارێزگا هیچ دەسەڵاتێکی نییە و ناتوانێت ئەو پرۆژەیە ڕەت کاتەوە، ئەو پرۆژەیە کەوتۆتە باری جێبەجێکردنەوە. باشە پێت وایە ئەم پرۆژەیە زەرەری هاوڵاتی تیایە؟ تەبعەن تەبعەن ئەو پرۆژەیە زۆر زۆر زەرەری هاوڵاتی تیایە، ئەویش ئەویش بارێک بارقورسییەک و بارگرانییەک ئەخاتە سەر هەموو چین و توێژەکانی کۆمەڵگا، لەبەرئەوە کاتی ئەم پرۆژەیە نییە، بەڵام پرۆژەیە کەوتۆتە بواری جێبەجێکردن و بڕیاری لەسەر دراوە و ئەنجوومەنی پارێزگاش هیچ هیچ یانی ناتوانێت ئەو پرۆژەیە ڕەت کاتەوە. باشە بۆ پێت وایە ئەمە بۆ زەرەری هاوڵاتیە لە کاتێکا باس لەوە کرێ بۆ ئەوەی تیژڕەوی کەم بکرێتەوە ڕووداوی هاتوچۆ کەم بکرێتەوە بەڵام بۆ پێت لەباتی ئەوەی کە ئەوە ئەکرێ پێشنیارێک هەبوو کە ئەنجومەنی پارێزگا ئەو پێشنیارەیان کرد کە لە باتی ئەو غەرامەیە شتێکی تر بکرێ بۆ هاوڵاتی بۆ نمونە لە لە ینی شۆفێریەکەی بکرێ بە خەتی شۆفێرەکەی نەقس کرێ نەک پارە ئەو خۆ مەسەلەکە پارەیە مەسەلەکە ئەرکێکی سەر ئەرکێکی زۆر ئەخرێتە سەر شانی خەڵک بۆ بۆ غەرامەکردن و بۆ لەسەندنی لە ژیرفانی خەڵک ڕووتەکەنەوە یانی بۆچی ئەبینین زۆر جار ئەم بابەتان دەدرێتە کۆمپانیا ینی حکومەت بۆ خۆی جێبەجێ ناکە ئیلا دەبێ کۆمپانیا و کەرتی تایبەت خۆی کۆمپانیاکان شەریکی بەرپرسەکانی ئەم وڵاتەن لەبەرەوە ینی هەموو کاراسانێکیان بۆ کراوەی لە مەساڵحی کۆمپانیاکە شت کراوە لە مەساڵحی حکومەتیش نییە ئەم ئەم بڕیار و ئەم شتە. بەداخەوە دانانی کامێرەی چاودێری یەکێکی ترە لەو سزایانەی کە حکوومەتی هەرێمی کوردستان بەسەر شاری سلێمانیدا سەپاندوێتی چونکە کۆمەڵێک ئیشکالی یاسایشی تیا لەو ڕۆوە کۆمەڵێک کەموکورتی لە ناو گرێبەستەکەشدا هەیە یەکەم ئەوەیە کە دانانی هەر سزایەک لە سنووری پارێزگای سلێمانی هەر باج و غرامەیەک بێت پەرلەمانی کوردستان لە ڕێنمایی یاسای تایبەت بەم بڕیارە دەربکات بەڵام بەداخەوە ئەم بابەتە پەرلەمانی کوردستان دەرکراوەتە غیابە لەم نێوەندەدا یەک خاڵی دوو بەپێی یاسای ژمارە سێ ساڵی 2009 ئەنجومەنی پارێزگاکان هەر پڕۆژەیەک لە سنووری پارێزگای سلێمانی ئەچێتە بواری جێبەجێکردنەوە دەبێت بێتە ناو کۆبوونەوەی ئەنجومەنی پارێزگاوە پەسەند بکرێت بزانن ئایا لەگەڵ داهات و مەعیشەتی ژیانی هاوڵاتیانە گونجێ یان نە ئەگەر نەگونجا بە دوو لەسەر سێ ئەندامانی ئەنجومەن ئەتوانن بابەتە ڕەت بکرێتەوە. ئەم بابەتە هیچ پرسێک بە ئەنجومەنی پارێزگا نەکرا. من وەکو سەرۆکی لیژنەی پلان و پڕۆژەکان لەگەڵ هاوکارانم لە ناو لیژنەکە ئەبوایە بهاتایەتە لای ئێمە گەڵاڵەمان بکردایە بمانخسایەتە ناو کۆبوونەوەی ئەنجومەنەوە ئینجا دەنگی لەسەر بدرایە ئایا چ بواری جێبەجێکردنە یان نە بەڵام چوار ساڵە ئێمە سەرۆکی لیژنەی پلان و پڕۆژەکانم بەندە هەتا ئێستا شتی وا نەهاتۆتە ناو ئەنجومەنی پارێزگای سلێمانی. ئێستا بە پێی کۆی دەنگی ئەندامانی ئەنجومەن ئەم بابەتە ڕەتکرایەوە دانانی کامێرا ئایا فعلەن ڕەتکردنەوەکەی ئەتوانێ ئەم بڕیارە ڕابگرێ و کامێرا دانانی کامێرەکان ڕابگرێ؟ بەڵێ ئەنجومەنی پارێزگای سلێمانی هەر بابەتێک کە قەراری لەسەردا ڕاستەوخۆ بێ بنێرێت بۆ پارێزگای سلێمانی پارێزگای سلێمانی لایەنی جێبە یەکەمی جێبەجێکارە لە سنووری پارێزگای سلێمانی و لەژێر چاودێری یاساکانی ژمارە سێی ئەنجومەنی پارێزگای سلێمانیایە یعنی دەس هەرچی ئیش و کاری دەکەوێتە ژێر دەسەڵاتی ئێمەوە و پێویستە ئەو بڕیارانەی ئەنجومەنی پارێزگای سلێمانی پەسەندیەکات بنێرێت بۆ پارێزگای سلێمانی ئەو جێبەجێ بکات لەگەڵ لایەنە پەیوەنددارەکان ئەگەر بە پێچەوانەوە نەهاتن ئەم بڕیارانەی ئەنجومەنی پارێزگان جێبەجێ نەکرد ئەو کاتە ئێمە توانین لە ڕێگەی دادگاکان و سکاڵا لەسەر پارێزگای سلێمانی تۆمار بکەین بۆم بابەتە بۆیە بەپێی یاساکە قەرارەکانی ئەنجومەنی پارێزگای سلێمانی قەراری گرنگن ئەولەوێت بۆ دەسەڵاتەکانی سووری پارێزگای سلێمانیە ئەم بڕیارانە دەبێت جێبەجێ بکرێت چونکە ئەو قەرارانەی دواجار ئەنجومەنی پارێزگا دەری کردووە بە پێی ئەو بڕگە و مادانەیە کە کاتی خۆی لە پەرلەمانی کوردستان پەسەند کراوە و ئێستا ئیش بەو یاسا کارپێکراوانە ئەکرێت کە لە ئەنجومەنی پارێزگای سلێمانی هەیە. مامۆستا سەباح سڵاوتان لێبێ وەکو ئەندامی ئەنجومەنی پارێزگای سلێمانی چی ئەڵێن لەسەر دانانی ئەم کامێرە چاودێریە؟ لە ڕاستیدا بابەتی کامێرەی تیژڕەوی ئەوەی دانراوە لە سنووری پارێزگای سلێمانی و پارێزگای هەڵەبجە و هەردوو ئیدارەی گەرمیان و ڕاپەڕین ئەمە یەکێکە لە هەرە دەسەڵاتە سەرەتایەکانی ئەنجومەنی پارێزگا کە هەر پرۆژەیەک لە سنووری هەر پارێزگایەک دابنرێ ئیلا ئەبێ بە فلتەری ئەنجومەنی پارێزگاکە تێپەڕێ ئەنجومەنی پارێزگاکە پەسەنی بکا ئینجا گرێبەستەکەی بۆ بکرێت و بچێتە بواری جێبەجێکردنەوە بەپێی ئەو یاسا یاسای ژمارە سێی ساڵی 2009 کە ئەمە دەسەڵاتی ئەنجومەنی پارێزگاکانە و بەپێی ئەوەی داواکاری گشتیش هاتووەتە سەر خەت کە لەوەی بەپێی یاسای ژمارە 86 ی ساڵی 2004 یاسای هاتوچۆ دیسان ئەمانە ئەمەش پێچەوانەی یاسای هاتوچۆیە لەبەرئەوە ئێمە ئەمڕۆ لە کۆبوونەوەی ئەنجومەنی پارێزگای سلێمانی بە کۆی دەنگی ئەندامانی ئەنجومەنی پارێزگا ئەو بابەتەمان ڕەت کردەوە و پارێزگاری سلێمانی و لایەنە پەیوەندیدارەکانی ئەم سنوورەمان ڕاسپارد بۆ ئەوەی ئەو پڕۆژە ڕابگیرێ، چونکە پێمان وایە ئێسە بارگرانییەکی زۆر لەسەر شانی شۆفێرانی ئەم سنوورە و هاوڵاتیانی ئەم سنوورە دروست ئەکەن. مامۆستا جێبەجێکردنی لە حاڵەتێکا ئەگەر ئەم کامێرانە دابنرێت جێبەجێ بکرێت تا چەند زیانە بۆ سەر خەڵک و هاوڵاتیانی شاری سلێمانی و دەوروبەری. لە لایەکەوە جەنابتان ئەزانن ئەبوایە ئامادەکاری بکرایە ڕێگەوبانەکان ڕێگەوبانی پێویست بن بۆ دانانی کامێرەی چاودێری ئەوەی ئێمە لە ڕوونکردنەوەکانی بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی کە دوکان سلێمانی دانراوە لەبەرەوەی ڕێگەکەی بە حساب مەرجەکانی تایەوە ڕێگەی سلێمانی چەمچەماڵ دانراوە کە لەبەرەوەی مەرجەکانی تایە ئەکرێ تا ڕادەیەک بڵێ ڕێگەی سلێمانی تا دوکان کۆمەڵێ مەرجی هاتوچۆی تێدایە، بەڵام بۆ ڕێگەی سلێمانی چەمچەماڵ ئەوەندەی من ئاگادار بم و ئەوەندەی هاوڵاتیان پیا بڕۆن ئەزانن ڕێگەکەی هێشتا بە عەمەلیەوە نایە کامێرەی چاودێری تیا دابنرێ و بە دڵنیایی ئەمە لەلایەک ڕێگاکان ڕێگەی ئەوە نین و ئەبێ ئامادەکاری شۆفێر و هاوڵاتیش بکرێ بۆ ئەم بابەتە کە لە ڕووی دەروونیەوە چونکە لەم سنوورە و حکومەتی هەرێمی کوردستان بە شێوەیەکی گشتی و بە تایبەتی لە سنووری دەسەڵاتی ئەنجومەنی پارێزگای سلێمانی پڕۆژە نییە هیچ پڕۆژەیەکی خزمەتگوزاری نییە و خەڵک پارەی لە لای حکوومەتە و مووچەخۆر پارەی لای حکومەتە و مقاول پارەی لای حکومەتە ناکرێت تۆ بێی ئێستا بڵێی وەڵا ئەمە باجێکی کەی کەمە سەرشانی هاوڵاتی کەمە سەرشانی شۆفێر بمەوێ بارگرانیەکی کەی لەسەر دروست کەم ئێمە ئەزانین لە سنووری دەسەڵاتی ئەنجومەنی پارێزگای سلێمانی گرفتی دابینکردنی مووچەمان هەیە بۆ مووچەخۆران کە لە کاتی خۆیان ناتوانین لەبەرەوەی داهاتی ناوخۆ وەکو پێویست نییە بۆ بەرچاوڕوونی جەنابتان و بینەرانی کەناڵەکەشتان لە 180 جۆر کاڵا و شتومەک کە هاوردەی هەرێمی کوردستان ئەکرێ 148 یان لە سنووری سلێمانیەوە هاوردە ئەکرێ کە ئێستا گومرگی لەسەر لاچووە جارێکی کە ئەمە بارگرانی بۆ داهاتی ناوخۆکە کە کەمەکە و لە هەمان کاتا برنجی هەموو عێراق لە سلێمانیەوە هاوردە ئەکرێ کە گومرگەکەی لە سەتا سەد لێخۆشبوونی لێکرێ ئێ ئەمەش دیسان بارگرانی لەسەر داهاتی ناوخۆی سلێمانی دروستەکە کە ناتوان داهاتی ناوخۆک و پێویست کۆ بکرێتەوە و لە هەمان کاتدا لە سەتا حەفتای داهاتی ئەم کامێرەی تیژ ڕەویە بۆ کۆمپانیاکانە بۆ ئەو کۆمپانیایە کە کامێراکانی داناوە دیسان ئەویش ئەبێ بە کاش پارەکەی وەربگیرێ شۆفێرێک ئەمڕۆ سەرپێچیەکە پاش ساڵێکی کە پاش دوو ساڵی کە کە سەنەوەکەی تازە ئەکاتەوە ئەو کاتە ئەچێ کە یعنی پارەی سەرپێچیەکە دا بەڵام مانگانە ئەبێ پارەی ئەم سەرپێچیە بە کاش بدرێتەوە کۆمپانیا. بەپێی ئەو گرێبەستەی کە لە نێوان حکومەتی هەرێم واتە وەزارەتی ناوخۆی حکومەتی هەرێم لەگەڵ کۆمپانیەکەیا کردووە کۆمپانیای دانانی کامێرەی چاودێرەکە نزیکەی 400 ئۆتۆمبیلی مۆدێل بەرزی بۆ حکوومەت کڕیوە لە بەرامبەرە لە ناو یەکێک لە خاڵەکانی گرێبەستەکە لە سەتا حەفتای داهاتی ئەو سەرپێچیانەی کە لە شۆفێران وەرەگیرێ بۆ کۆمپانیاکەیە ئەمە یەکێک لەو خاڵانەی کە جێگەی داخە کە بەداخەوە داهاتێکی زۆر لە هاوڵاتی کۆکرێتەوە زۆرینەی زۆر یەچێتە گیرفانی کۆمپانیاکانەوە چالاکوانەکان باسیان لەوە کرد ئەمە بارگرانێکی ترە لەسەر هاوڵاتی کەواکات بە بەردەوامی هاوڵاتی لەژێر گوشاری باج و ڕسومات و ئەمەشی بێتە سەر بارگرانێکی زیاتریان بۆ دروستەکات بۆیە ئەوان ڕەتی ئەم بڕیاریانە کردەوە داوایانە کرد کە ڕای گشتی و هەتا پەرلەمانی کوردستان ئەنجومەنی پارێزگا کە ئێستا لە کۆبوونەوەیە ڕەتی ئەم بڕیارە بکەن و نەیڵن ئەم بابەتە سەربگرێت لەبەرەوەی شۆفێران و هاوڵاتیان زەرەرمەندی یەکەم لەم بابەتە کە وا ئەکات بە بەردەوامی باج و ڕسوماتیان لەسەر زیاتر بێ و هەروەها باسیان لەوە کرد ئەگەر بێت و ئەمانە سەر بگرێت هاوڵاتی بە جۆرێک لە جۆرەکان ژیانی وا قورسە بێت کە بە بەردەوامی لە ژێر گوشاری ئەو هەموو باج و ڕسوماتە دەرناچێت بۆیە داواکار بوون لایەنی پەیوەندیدار و حکوومەت خۆی بێتە سەرخەت و ئەم بابەتە ڕەت بکاتەوە بۆ ئەوەی جارێکی تر هاوڵاتی لە ژێر و گوشارانە ژیانی تابێ سەختتر نەبێت بەنامەیەم جاری مایکی پایمان پێشکەش کردن تا بەرنامەیەکی تر و تەوەرێکی تر بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ.